الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزانم، دیارە تحفة المحتاج مەشهورترین شەرحی منهاجە، یان با بڵێن باڵاترین و بەهێزترین شەرحی منهاج بریتیە لە تحفة المحتاجی ئیبن حەجەری هەیتەمی. ئیبن حەجەر بۆچی پێوتراوە حەجەر؟ یەکێک لە باپیرە گەورەکانی ئەوەندە کەم قسەی کردووە ناوێ لە ناو حەجەر، وەکو ئیبن حەجەری عەسقەلانی نییە قسەکەی مەشهورە و مەسەلەن نەها بەردێک ئاو هاتە یەتە خوارە کەمە کەمە لێ ئەدا، ئەوە نییە. ئەم مەس بابەتی ئەم بۆیە پێوتراوە ئیبن حەجەر. ئەفەرموون لەبەر ئەوەیە کە باپیرە گەورەی ئەوەندە کەم قسە و کەم نوتق بووە ناوێ لە ناو حەجەر. ئەولادەکان و وەچەکانیشی بەو شێوازە. یەکێک لە فەخرەکانی میسر، فەخرەکانی جامیعەی ئەزهەر ئیبن حەجەری هەیتەمییە کە زۆرێک لە عولەمای مەزهەبی خۆمان پێیان وایە لە دوای قسەی ئیبن حەجەر تەحقیقی هەموو مەزهەبی کردووە، قسەی هیچ کەسێکی تر وەرناگیرێ. بۆیە هەندێکی زۆر بوونەتە ئیبن حەجەری. لەگەڵ ئەوەشا مەسەلەن ئیبن حەجەر خۆی یەکێک بوو لەو کەسانەی کە لە ئیمامی ڕەمەڵی شتی وەرگرتووە. ئەڵێن ئەگەر ئیبن حەجەر نەهاتایە ئیمامی ڕەمەڵی یەکەمین کەسێک ئەبوو، بەڵام لە دوای هاتنی ئیبن حەجەر ئەو پێگە و مەقامی ئیمامی ڕەمەڵی کەم بۆتەوە لە جیهانی ئیسلامییە، بە تایبەتی بەشی زۆری شافعی مەزهەبەکان پێڕەوی کتێبەکان و فیکرەکان و ئاڕا و بۆچوونەکانی ئەمە کەن. ئەو شتەی کە بۆی ئەگەڕێی لە موغنی و لە کتێبەکانی ترا دەستت ناکەوێ حەتمەن لە توحفە دەست دەکەوێ. بۆیە توحفە یەکێ لەو کتێبە نایابانەی کە زۆر زەرورە مامۆستای ئاینی لە مەکتەبەکەیا هەبێت. بەڵام کێشەی توحفە لەوایە کە عیبارەتەکانی ڕەقە، مەراجعی زۆرە، زەمیرەکان ئەگەڕێتەوە بۆ دوور، جاری وا هەیە ئەوە وەها ئەکات کەمترین ڕێژە ئیسفادە لە توحفە بکرێ. ئەگەر نا توحفە بۆ هەر مەسئەلەیەکی فیقهی بگەڕێ لە توحفە ئەیدۆزیتەوە. یانی سەیرە بابەتی توحفە عەجیب، بەڵام ئیتر ئەوەندە بە چڕ و پڕی و ئەوەی کردووە، شێوازی نووسینەکەشی زۆر تایبەتە و چەند عالمێکی کەم هەن کە پێیان وترێ جارولڵا، یەکێک لەوانە ئیبن حەجەرە، سێ جار حەجی کردووە، جاری سێهەمیان 33 ساڵ لە پەنای مەککەیا ئەمێنێتەوە، هەر لەوێش نێژراوە. بۆیە شافعیەکان زۆرینەیان کە لە جیهانی ئیسلامییا پەرت و بڵاو بوونەتەوە هی ئەو 33 ساڵەی ئیبن حەجەرن کە لە مەککە دەرسی وتووەتەوە، ئیسفادەی زۆر زۆر بە خەڵک گەیاندووە. کۆمەڵێک کتێبی زۆر نایابی هەیە ئیبن حەجەر ڕەحمەتی خوای لێ بێ، تەبعەن ئەوە لە نۆسەتەکانی هیجرییە. ئەبرەزترین یان ئەوەی کە زۆر جێی سەرنجە لە کتێبەکانە، کۆمەڵێک کتێبی زۆر نایابی هەیە لە بابەتی تەسەوف و سڵەواتدان لەسەر پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم، ئەو بابەتانەی زۆرە. کتێبێکی زۆر تایبەتی هەیە لەسەر باسی فەزائیلی سەیدنا معاویە و ئەو کەسانەی کە هێرش ئەکەنە سەری چۆن جوابیان ئەداتەوە، چۆن ڕایان ئەگرێ و بەڕاستی فیکرێکی جوانی ئەهلی سوننە و جەماعەی لەو بابەتە تەرتیب کردووە و دوو عیلم تیایە زۆر باڵا دەست بووە ئیبن حەجەر، یەکێکیان بریتیە لە فیقهی مەزهەبی ئیمامی شافعی، دووهەمینیشیان بریتیە لە عیلمی کەلام، لە عیلمی کەلامیشا زۆر دەستێکی باڵای هەبوو و کتێبی زۆر زۆرە، یەکێکە لەو کەسانەی کە خصوصیەتی ئەو دوو عیلمەی هەردووکی پێ دراوە، لەگەڵ ئەوەشا کتوبی تری زۆرە. ئیبن حەجەر هەر لە نۆسەتەکانە وەفاتەکە، نزیکەی 60 ساڵێک ژیانی بەسەر بردووە، 60 زیاتر، یعنی 60 و نێف، و یەکێکە لەو زانایانەی کە ئیسفادەیەکی زۆریان گەیاندووە و لە کوردستانی خۆشمانە ئێمە چەند کتێبێکی فیقهی خوێنراوە بە عادەتی. بە نمونە یەکێک لە کتێبە فیقهەکان کە خوێنراوە، بۆ نمونە مەتنی ئەبی شەجاع خوێنراوە، لایەنی کەم مەلای ئێمە سێ کتێبی دیراسە کردووە، یعنی منهاجی دیراسە کردووە، مەتنی ئەبی شەجاعی مەسەلەن ئەوە کردووە، دیراسە کردووە، لەگەڵ ئەم توحفەیە. توحفە بە تایبەت لە مەنهەجی کۆنا نیکاح و تەڵاقیان زۆر بە وردی ئەخوێن. ئیتر لەم توحفەی با بڵێین ئیبن حەجەرەوە ئینتیلاقیان ئەکرد بۆ با بڵێین بابەتەکانی تر، لە بابەتەکانی تر یان کتێبەکانی تر لەسەر تەڵاق کە نووسراوە و ئاڕائەکان و ئەوانیان ئەهێنا، هەموو سەرەتاکەی لێرەوە دەستی پێ ئەکرد. بووشە یانی کتێبی تریش هەبووە مەسەلەن کە هەر وەکوو مەنهەج لە کوردستان ئەخوێنرا، بەڵام زیاتر ئەو سیانە لەم ئەخیرەوە ئەخوێنران. ئێمە توحفەکە هاتووین. بەشی نیکاحەکە ناخوێنین، تەقریبەن تا ڕادەیەک باشە ئینسان ئەتوانێ نیکاحەکە کۆنترۆڵ کا. بەشی تەڵاقەکە لە خزمەتیا ئەبین، چەندێ پێمان کرا هەر جارەی هەندێکی لێ ئەخوێنین و لە خزمەتتانا ئەبین. طبعا ئەفەرمێ کتاب الطلاق هو لغة، طلاق لە لغەتا بە حل القید ئەوترێ، هەر گرێ بکەیتەوە قەیدێ بکەیتەوە پێ ئەوترێ طلاق. شرعا حل قید النکاح باللفظ الآتی، ئەفەرمێ حل کردنی قەیدی نیکاحە، گرێی نیکاح هەڵئەوەشێنیتەوە بەو لەفزەی کە لەمەو دوا، طبعا ئیمام نەوەوی لەمەو دوا باسی ئەکا لەفزی مەسەڵەن طلاق و سراح و ها ئەمانە، ئەفەرمێ بەو لەفزانە، والاصل فیه، ئەسڵ لە بابەتی تەڵاقا چیە، هەم کیتابە هەم سوننەیە هەم ئیجماعی ئوممەتە، بل سائر الملل، بابەتی تەڵاق ڕەبتی بە ئیسلامیشەوە نیە، هەموو میللەتەکان تیایە بووە، ژن و مێردێ ئەگەن بە یەک ئێه ئەوە حوکمێکە چۆن جیا ئەبنەوە. ئیتر مەسەن لە قورئانا باسی تەڵاق هاتووە، لە سوننە هاتووە، ئیجماعی ئەئیمە هەموو لەسەر ئەوەیە و سائیری میلل پێش ئیسلامیش ئەو بابەتە هەر بووە، مەسەلەی چۆن دوو کەس لە یەک جیا ئەبنەوە. ئەحکامە شەرعیەکان بە عادەتی ئێمە ئەزانین پێنجە، مەسەن واجبمان هەیە، مەندوبمان هەیە، حەڕاممان هەیە، مەکروهمان هەیە، موباحمان هەیە. ئەفەرمێ تەڵاقیش هەر ئەوهایە، یانی ئەم پێنج حوکمە بەسەریا جاری ئەبێ. تەڵاقی وا هەیە مەسەلەن سوننەتە ئینسان تەڵاقی خێزانەکەی بدا، هەیە جاری وایە واجبە، جاری وایە حەرامە، جاری وایە کەراهەتی هەیە، جاری وایە موباحە، ئەگەرچی موباح کەمە، ئێستا باسی ئەکا کەم حاڵەتی وا ڕوو ئەدا کە موباح بێ مەسەلەی تەڵاق. کەوابوو چۆن لە نیکاحا ئەکرێ مەسەلەن نیکاح هەبێ واجب بێ، نیکاح هەبێ حەرام بێ، عەینەن بە هەمان چەشن تەڵاقی واش هەیە واجبە و تەڵاقی وا هەیە مەسەلەن حەرامە ئینسان تەڵاقەکە بدا وهەکەزا. بۆیە جاری وا هەیە ژن و مێردێک کێشەیان هەیە بە پیاوەکە ئەڵێم ئەڵێم بۆ تەڵاقی نایە پێی سەیرە یعنی مامۆستا ئاینی بڵێ تەڵاقی بە جا بۆ تەڵاق جاری وایە واجبە بێ تەڵاقی بێ لە کۆڵی کەیت چی لێ بۆیە ڕەحمەتی خوا لە ابن حەجەر بێ فەرمێ وهو طلاق ئیما واجب یا واجبە وەکو تەڵاقی مولی ئەو کەسەی مولین ئەو کەسەیە کە ئیلا ئەکا لەگەڵ خێزانەکەیە تەڵاقە خوا مەسەلەن کە چوار مانگ زیاتر نەچێتە لای خێزانەکەی. باشە سوێن ئەخوا لەسەر ئەوەی کە چوار مانگ زیاتر تا چوار مانگیش هەر ناکاتە مولی لە چوار مانگ تەجاوزی پێ بێتە مولی ئیلا ئەو کەسە ئەبێت چی بکە شەرع لە دوای چوار مانگەکە ئیلزامی ئەکا بەوەی کە ئەبێت تەڵاقی خێزانەکەی بدا یا ئەبێ بیگێڕێتەوە ئەوانە بچێتە لای و سەرجێیی لەگەڵا بکا یان ئەوەتا بێت تەڵاقی بدا ئەو تەڵاقەیە کە بابەتی مولیە تەڵاقێکی واجبە کە چوار مانگەکە تەواو بوو واجبە لەسەری ئەفەرمێ یەکێک لەو تەڵاقانەی کە واجبە تەڵاقی مولیە ئەو کەسەی ئیلائی کردووە لم یرید الوطء لە دوای چوار مانگەکە نایە وەتء کە ئەڵێ هەر ناچمە لای ئەو کاتە واجبە لەسەری کە ئەبێ تەڵاقی بدا یانی لە نێوان دوو ناتوانێ ئەم ژنە بە معەلەقی ڕاگرێ لای خۆی یا ئەوەتا ئەچیتە لای یا ئەوەتا تەڵاقی ئەدەیت ئەگەر هاتوو مەسەلەن وتی ناچمە لای واجبە لەسەری کە ئەبێ تەڵاقی بدا و مەسەلەی حەکەمەینی زۆر مهمە. ئەگەر دوو حەکەم لە بنەماڵەی ئەم لاو لە بنەماڵەی ئەو لاو عادل بوون و بڕیاریان دا وتیان کاکە ئەم ژن و مێردە پێکەوە ناگونجێن ئەبێ تەڵاق بدرێ تەڵاقەکە واجبە ئەبێ تەڵاق بدرێ ئەفەرمێ وحەکەمەینی ڕەئەیاه هەردووکیان ڕایان وابوو پێکەوە کە ئەم ژن و مێردە بە کەڵکی یەکتر نایەن واجبە ئەو پیاوە تەڵاقی ئەو خێزانەی خۆی بدا حەتا ئەگەر تەڵاقەکەشی نەدا حاکمی موسڵمانان واجبە کە جیایان کاتەوە چونکە دوو حەکەمی داناوە. کەوابوو بەشی یەکەم لە تەڵاقەکە واجبە، بەشی دووەم ئەو مەندوب تەڵاقەکە ئەوەیە کە سوننەت بێ، کەئەن یعجز عن القیام بحقوقها ولو لعدم المیل الیها، ئەفەرموێ ئەوەیە کە ناتوانێ حقوقی ئافرەتەکە جێبەجێ بکا، ئیتر بۆچی ناتوانێ؟ ئایا مەسەلەن با بڵێین نەخۆش کەوتووە ئەو ئیشانەی مەسە سەرجێی پێ ناکرێ یان هەر مەیلی نەماوە، ئەها عدم المیل الیها. یانی حاجەی بە ژن هەیە ئەم کەسە بەڵام مەیلی بۆ ئەو ئافرەتە نییە ئەفەرمێ ئەو تەکوونە غەیرە عەفیفەتین یان ئافرەتەکە غەیر عەفیفەیە طبعا ئەم غەیر عەفیفەیە یەک ملاحەزە عەرزتان کەم بابەتی ئەو ئافرەتەی زانیەیە لەگەڵ غەیر عەفیفە جیاوازە لە فقهی ئیسلامی نابێ ئەوە واک لێک بدەینەوە ئەو فەرمایشتێک کە ئەفەرمێ لا یەڕد یەدە لامیسین مەبەست پێ ئەوە نیە ئەو ئافرەتە فاجیرەیە و زینا ئەکا نە زۆر تێکەڵاوی پیاو ئەکا و لەگەڵ پیاوانە تێکەڵە بێ بەڵام بغەیری زینا بابەتی زینا مەوزوعێکی ترە لەو مەوزوعە بۆی ئەفەرمێ ئەگەر هاتوو ئافرەتێک غێر عەفیفە بوو ما لم یخش الفجور بها. و نەش ئەترسا لەوەی کە ئەو ئافرەتە ئەگەر ئەم تەڵاقی بدا تووشی مەسەلەن گوناه ببێ و تووشی زینا ببێ و لای ئەم بێ لەوە چێ کۆنترۆڵی کردبێ ئەوە ئەفەرمێ ئەو کاتە سوننەتە. بەڵام ئەگەر ئافرەتەکە غەیر عەفیفە بوو لە ژێر دەسەڵاتی ئەمان نەی ئەتوانی مەسەلەن سەرپێچی بکا و تووشی زینا و ئەوانە بێ، ئەم تەڵاقی بدا تووشی زینا بێ لەوێ سوننەت نیە تەڵاقی با بێ ڕایگرێ چونکە فەرمایشتەکەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەمری کرد بە هاوەڵەکە فەرمووی تەڵاقی مەدە لای خۆت ڕایگرە چونکە ئەگەر لە سنووری ئەم دەرچوایە تووشی ئەو هەڵەیە ئەبوو. بۆیە دوو قەیدی داناوە ئەفەرمێ غیر عفیفە بێ ما لم یخشە الفجور بها و ترسی ئەوەشی نەبێ ئەو کاتە ئافرەتەکە غیر عفیفەیە لەبەرئەوە سوننەتەکە تەڵاقی بدا بڕوا. ومن ثم هەر لێرەوە امر صلی اللە علیه وسلم خۆشەویست ئەمری فەرمووە صلی اللە علیه وسلم من قال له ان زوجتی لا ترد ید لامس ژنەکەم دەستی هیچ کەسێک کە لامیسە دەستی بۆ ئەبا نایگێڕێتەوە لا تمنع من یرید الفجور بها علی احد اقوال فی معناه ئەو کەسەی کە بێ فجوری لەگەڵا کە ئەو نایگێڕێتەوە ئەچێ بە دەمیەوە. ئەمە ئەمری کرد پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەها لێرە ئەفەرموێ ومن ثم امر بامساکه ئەو بایە تعلق وەسێ بە ئەمرەکەوە ئەو دێڕەی ناوەڕاست لێگەڕێن ثم امر صلی اللە علیه وسلم ئەو من قال واز لێ بێنن بامساکها ئەمری کرد بە ئیمساکی فەرموو با لات بمێنێتەوە خشیة من ذلك لەبەر ئەوەی نەبادا فجوری پێ بکرێ ئەگەر لە سنووری ئەم دەربچێ. کەوابوو لەم ڕوانگەیەوە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەمری کرد بە بەقای ئەو ئافرەتە لای ئەم پیاوە، چونکە لای ئەم پیاوە عیسمەتی ئەو ئافرەتە پارێزراو بوو، ئەگەر ئەوە بوایە خراپتر ڕووی ئەدا. ویلحق بخشیة الفجور بها حصول مشقة له بفراقها تؤدی الی مبیح تیمم، ئەفەرموێ ئەم خەشیەی فجورە شتی تریشی پێوە لاحقە بێ، سە مەزانین بە نەص، بە نەصی حەدیث، لەبەر ئەوەی کابرا ئەترسا لەوەی کە لا ترد ید لامس دەستی کەسی نەئەگێڕاوە و ئەترسا لەوەی کە ئەگەر تەڵاقی بدا مەسەلەن خەڵکێک زینای لەگەڵا بکا بۆ نمونە تووشی فاحشەی گەورە ببێ. پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەمری پێ کرد بئیمساکیها وتی لای خۆت بیهێڵەرەوە ئەم ئافرەت. باش ئەی هەندێ شتی ترمان نییە لەم حوکما بێ؟ تەبعەن ئەمە لێرە مەسڵەحەتێکی بینیوە یان سەدی زەریعەیەکی پێ کردووە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم. ئەی باشە لەمە ناکرێ مەسەلەن شتی تر هەبێ؟ فەرمووی با شتی تریش هەیە، ویلحق بخشیة الفجور بها حصول مشقة له بفراقه، جاری وایە ئافرەتەکە لا ترد ید اللامس، بەس ئەگەر تەڵاقی با پیاوەکە تووشی سەد نەخۆشی و بەڵا ئەبێ ئەوەنەی خۆشە باشە تؤدی الی مبیح تیمم، ئەوەندە نەخۆشی ئەخا وای لێ ئەکا کە تەیەموم کا، باشە وای لێ ئەکا تەختی ئەکا، باشە. نا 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 هەر یەعنی تووشی دەردی وەهای ئەکا ئاو قەدەغە ئەبێ لێی مەسەلەن وا نەخۆشەکەیە مەجبوری مەسەلەن ئەوەندە عوزر ئا لا جێگای خا عوزرەکەی ئەوەندە بە قوەتە ئەیگەیەنتە ئاستی تەیەموم عەینەن وەکو خەشیەکە ئاوایە کەوابوو مومکین نییە بەس باسی ئافرەتەکە بێ مومکینە خەشیەی فجور بێ مومکینە نەوەڵا مەسەلەی دڵی خۆی بێ. وکون مقامها عنده امنع لفجورها و ئەمەش زۆر موهیمە وکون مقامها عنده امنع لفجورها فيما يظهر فيهما ئەفەرموێ و و مەقام و مانەوەی لەلای ئەم پیاوە ئەمنەعترە نەک ئیتر بە کولی مەرج نییە چونکە ئافرەت کەوتە فرتوفێڵ دنیا کۆنترۆڵی ناکە ئەمنەعترە ئەتوانێ ئەم ئافرەتە پارێزگار زیاتر لێ بکا کە لای خۆی بێ. ئەو کاتە ئەیهێڵێتەوە لای خۆی چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەمری کردوە بە بەقاکی. کەوابوو لەو حاڵەتانە ئایا سوننەتە تەڵاقی بە؟ نا سوننەت نییە. وازحە لە کوێ سوننەتە؟ أن تكون غير عفية ما لم يخش الفجور بها ئەبێتە سوننەت. ئەی ئەگەر خەشی فجوری هەبوو نابێتە سوننەت. ئەیهێڵێتەوە لای خۆی. ئیتر ئایا لە موباحاتەکان حسابی ئەکەین یان چۆن دوای عەرزتان ئەکەین. ئەوە وازحە تا ئەویا یەک کەلیمە هەیە زۆر کەلیمەی ئەم توحفە تەبیعەتی ئاوایە فیما یظهر فیما یظهر فیهما فیما یظهر فیه فیما هو ظاهر ئەم کەلیمەیە زۆر زۆر بەکارەهێنێ چۆن ئیمامی نەوەوی لە منهاجە ها مەسەن فەتوایەک ئەدا و ئەڵێ والله اعلم خوا خۆی ئەزانێ ئەمیش ئەڵێ وا دەرەکەوێ ئاوا بێ یانی بە حەسمی و جەزمی نایڵێ ئەدەبەن تا ئەو عالمە گەورانە تەبعەن هەر یەکەی خسوسیەتی خۆی هەیە لە نووسینا لە ئادابا لەوانە ئەفەرمێ لەو دوو مەسئەلە لە هەردووکیانە ئاوا ئاوا دەرەکەوێ کە وابێت فەتواکان جازیمە نین یانی وا من لام وایە ئەها ئێستا لە کتێبی ماستەر و دکتۆرا ئەمانە زۆر ئەنووسێ فیما یەبدو لی ئەها وا وا لای من دەرەکەوێ یانی فیما یەظهەر لی. ئەم تەبعەن ئەم لی و ئەمانەی کە ئێستا بەکارهێنرێ هەمووی ئەو بابەتەی تیایە. ئەمانەش زۆر لەو خۆیان پا فیما یظهر وا دەرەکەوێ ئیشەکە ئاوا بێ، بەڵام بە حەسمی و بە جەزمی نافەرمێ، بەڵام فیعلەن ئاوهایە شتەکە. کەلامەکەی زۆر دیقەتێکی تیایە، بەڵام ئەمانە هەمووی هی خۆین. تەحقیقات و تەعلیقاتی ئیبن حەجەر خۆین نەک لە کەسی ترەوە وەریگرتبن. بۆیە کە ئەفەرمێ فیما یظهر یا فیما یظهر فیه ما فیه هەر شتێک لەو بابەتانە هەمووی ئەگەڕێتەوە بۆ جۆرێک لە فەتاوەکانی خۆی. بۆ هەردوو مەسئەلەکە حصولی مەشەقە بە فراقەکەی کەون مقامها عنده امنع ئەوە هەردوو بۆ هەردووکیان ئەگەڕێتەوە. ئەو سەیئەتە خولقی یان وتومانە ئەو تەکونە غەیرە عەفیفەتین ئەو سەیئەتە الخولقی یانی تەکونە سەیئەتە الخولقی ئەو سەیئەتە خەبەرە بۆ تەکونەکەی پێشوو یانی ئاوای لێتەوە ئەو تەکونە غەیرە عەفیفەتین ئەو سەیئەتە الخولقی ئاوای یانی ئەو بۆیە عەرزم کردن تۆزێ هین وردەکاری هەیە توحفە هینەکانی دوورە مەراجعی زەمیرەکانی و عەتفەکانی دوورە جاری وایە ئەوێک ئەهێنێ دوو لاپەڕە چێتەوە پێشەوە ئەوە تۆزێ بێ ئەوە وردەکاریەکی لەگەڵا بکەین ئەفەرمێ ئەو سەیئەتە الخلق یان سەیئەت الخلق چۆن بحیث لا یصبر على عشرتها خۆی ئەوە لا یصبرو بخوێنرێتەوە لا یصبروش دروستە لە حاشیەکانی شیروانی و ئەوانە ئەفەرمێ لا یصبرو باشترە هەندێک فەرموویانە لا یصبرو قەیناکە تەقۆمە تەقدیری زەوجەکەین و ئەوانە بەڵام لا یصبرو بخوێنرێتەوە باشترە ئەوە عیبارەتە ئەفەرمێ بحیث لا یصبر علی عشرتها عادەتەن باشە عادەتەن سیئة الخلق کێیە یانی کە سوننەتە تۆ تەڵاقی بدەی بە عادەتی ئینسان ناتوانێت لەگەڵ ئەوە بژی ئیتر ئایا دەمەوەرە ئایا نازانم دزە چوزانم عادەتەن ناتوانێت لەگەڵیا بژی فيما يظهر وإلا ئەوەشتان لا وازحە تا ئەوێ یانی کەوابوو ئێمە لە مەندوبەکە یەکەم دانە کە ان یعجز عن القیام بحقوقها ولو لعدم المیل، لعدم المیل ئەوە دانەیەک، دوو او تکون غیر عفیفە ئەوە دوو، سێ سیئە الخلق ئەمانە هەر سوننەتە تەڵاقیان بدەی لە باسی مەندوبەکە ئەمانەی هێناوە دیارە، وإلا فلا فمتى توجد امرأة غیر سیئە الخلق جا ئەمە ئەها پرسیار نیشانە پرسیارێکی کردووە ئەڵێ بحیث لا یصبر علی عشرتها عادەتەن بە عادەتی ئینسان ناتوانێت لەگەڵیا بژی ئینجا چی ئەفەرموو وإلا ئەگەر وانە فمتى توجد امرأة غیر سیئة الخلق لە کوێ ژنێ هەیە ئەخلاقی باش بێ باشە ڕەحمەتی خوای لێ ئەڵێ ئەڵێ کوا ژنێک هەیە کە سیئة الأخلاق دەبێ هەبووە سیئة الخلق بەس ئەوە ئەوەیە یعنی وەکو نیشانەی ئیعجاب و پرسیار دەری ئەبڕی بۆیە ئەو نیشانە پرسیارە زۆر باشە مەعناکە حەل کردووە گەنا پێ حەل نابوو. جا ئینجا ئەفەرمێ ئینجا دەلیل بۆ ئەم قسەی خۆی ئەهێنێتەوە کە ئەفەرمێ زۆرێکیان ئاوایە ئەفەرمێ ئەوتا لە حەدیثیشە هاتووە ئەفەرمێ چۆن ئەفەرمێ المرأة الصالحة في النساء كالغراب الأعصم. ژنی ساڵحە لەناو ژنەکانە ئەمەنە کەمە ئەڵێی قەلە ڕەشە کە باڵی سپی بێ یا یەک قاچی سپی بێ یا هەردوو قاچی سپی بێ چونکە بە چەند مەعنا هاتووە ئەعصەم ئێستا شەرحی ئەعصەم ئەکا خۆی بە تەفسیل کەوابوو چۆن ئەو قەلە ڕەشە دەست ناکەوێ ئاخر کە تۆ ئەڵێ قەلە ڕەش یەعنی ڕەش باشە ئەو کاتە دوو باڵی بە تەنها سپی بێ مەسەلەن پێوتێ الغراب الاعصم یان هەردوو قاچی سپی بێ یا یەک قاچی سپی بێ پێ ئەو ڕێوایەتانەی کە باسیان کردووە یەعنی لندرتها زۆر کەمە ژنی ساڵح. جا وەرە ئەم کوڕانە ئەمانە ببیستن هەر ژن دایانت. ئەفەرمێ کنایة عن ندرة وجودها چونکە بۆ کەمە کەم زۆر کەمە شتی وا مەسەن ئافرەتێکی صالحە دەست کەوێ. إذ الأعصم أعصم چییە؟ وهو أبيض الجناحين وقيل الرجلين أو أحدهما كذلك يعني آراء هاتووە. ئەفەرمێ چۆن چۆن ئەو غورابە ئاوا مەسەلەن نادیرە دەست ناکەوێ دوو باڵی سپی بێ یا دوو قاچی یا یەک قاچی بە پێی ڕەئیەکان کەذالیکە ژنی ساڵحیش ئا ئاوا دەست ناکەوێ. نا نا ڕەشە قای ناکا ئیتر موهیم ئەوە نیشانەی ئەوەیە بە چ حاڵێ ئێ. خۆی مومکینە عەقڵەن بەڵام واقیعەن ئێمە ئەقمان نیە بەس حەیا نیە ئەفەرموێ خۆشەویست ما کەمل من النساء الا اربعە چوار ژن کامڵە بۆ ئیتر ئەوی تری کامڵە نیە و تەواوە بەڵام کەمل من الرجال کثیر بۆیە ئەرک زۆر لەسەر پیاو قورسە. مومکینە پیاو بەرەو کەماڵی کەماڵ بڕوا، بەڵام لە ئافرەتانا تەنها ئەو چوارەیە فەرمووە، ما کمل من النساء الا اربع، تەواو هەر ئەو چوار ئافرەتە کە خۆشەویست باسی کردووە. عەفیفەکە و زانیەکە جیاوازن، بە کەسێک وترێ بێ ئەخلاق لە نێوان سوء خلق بە مانای بێ ئەخلاقیەکەی کوردەواری ئێمە نیە کە بە مانای یەکسەر نا نا. شتی لەبیر ئەچێتەوە یانی ناشکوریەتە یانی ئەوە یانی چاکەی پیاوەکەی لەبیر نا نا ئەم سوء الاخلاقە حەقی بەسەر بابەتی زینا و شەهوەتەوە نیە هیچ. نیە بۆی لاتان نەبێ نیە. سوء الاخلاق لە زمانە لە عەقڵە. لەبیر ئەچێتەوە حەقی بە تۆ نەبێ. باش هەروەها سوننەتە ان یامره به احد والدیه، ئەگەر یەکێ لە دایک و باوکی ئەمری پێ کرد کە ژنەکەی تەڵاق با سوننەتە تەڵاقی با، ئەوەش ئەگەڕێتەوە ئەوەش ئەچێتەوە بۆ ئەوەڵ ئەها کەئەن یعجزە باشە ئەو تەکونە ئەنەکە ئەها ئەنەکەی کە ئەنەکە یەتەوە بەسەریانا هەموویان ها بە نەسبە ئەخوێنینەوە لەوێ کەئەن یعجزە کەئەن تەکونە باشە ئینجا تەکونەکە سەیئەت الخلقیش لەژێر ئەوە جێ بێتەوە خەبەری ئەوە ئەو یەئمورە عەینەن مەنسوبە ئەچێتەوە بۆ کوێ کەئەن یعجزە ئەچێتەوە بۆ ئەوێ یەعنی یەکێکی تر لەوانەی سوننەتە تەڵاقی بدەی ئەو ئافرەتەیە کە دایک یەکێک لە دایک و باوک ئەمر ئەکەن بە تەڵاقدانی بەڵام ئەفەرمێ چی ئەی من غەیری تەعنوتین یەکسەر خۆی ابن حەجەر هاواری لێ هەڵەسێ ئەڵێ بەبێ ئەوەی کە تەعنوت لە بابەتەکە هەبێت، تەعنوت یەعنی بە مەعنای زوڵم دێ، بە مەعنای عیناد دێ، دایک و باوکەکە کەوتوونتە عینادی وەڵا ژنەکە و تەڵاقەوە ناکاتە سوننەت، دایک و باوکێکی عادل ئەمریان کرد بە مناڵەکەیان کە کوڕەکەیان کە ژنەکە تەڵاق دە، سوننەتە تەڵاقی بدە، کما هو شأن الحمقی من الآباء والامهات، ئەڵێ باسی زەمەنی خۆی ئەکا نۆسەتەکانی هیجری ئەکا، ئەفەرموێ وەکوو شەئنی زۆرێک لە ئەحمەقەکان لە دایک و باوکەکان. باشە کە عینادی ئەکەن لەگەڵ بووکا و نازانم ئەوە بووک و خەسوو لە کوردەواری خۆمان تا ئێستاش بەردەوامە. فەرمووی ئەم بابەتە ئاوا نییە. دایک و باوکێکی عادلی موئمینی دینداری دنیا دیدەی عاقڵی ها وتیان ئەمریان پێ کرد ژنەکە بە کەڵک نایە تەڵاقی بدە سوننەتە تەڵاقی بدە. ئێ بەڵام لەگەڵ ئەمەشا کە ئەم دایک و باوکە ئەمر ئەکەن بە تەڵاق دانی عەینەن بابەتەکەی پێشوو یەتەوە پێشەوە مع عدم خوف فتنە. او مشقە بطلاقها فیما یظهر ئەو قاعیدانەی پێشتر باسمان کرد بۆ ئەمیش هەر واریدە یەعنی کاتێک ئاوهایە کە ئەم ژنە دایک و باوکی ئەمریان پێ گوت سوننەتە تەڵاقی با بە دایک و باوکی زۆر عادلن قەیناک باشە ئەمریان پێ کردو ئەبێ ئەمیش ئەیەوێ تەڵاقی بدا بەڵام ئەزانێ کە تەڵاقی بدا تووشی خراپە ئەبێ ئەم ئافرەتە سوننەت نییە تەڵاقی بدا سوننەت وایە باقیە بێ لە لای خۆی بێ ها یان توشی مەشەقە ئەبێ ژنەکەی زۆر خۆشەوێ ڕاستە ئەم سوننەتە جێبەجێ ئەکا بەڵام توشی ئەوەی موبیحی تەیەموم ئەبێ باشە ئەوەنەی زەرەر لێ ئەدا و کزی ئەکا باشە قسەی نامێنێ کورە خەوی نامێنێ. مامۆستا بۆی جەنابی مانگێ لەوە پێش من لە سلێمانی بووم ناسراوێک هاوتی وەڵاهی نوێژم نیە ڕۆژووم نیە خەوم نیە نانم نیە ژنەکەی بە زۆر داوای تەڵاقی تەڵاقی یاوە ئێستا ئەڵێ وتومە دوو دەفتەرت پێ ئەدەم بەس بێی دۆڕە لام ئەم قسەی جەنابی ئێستا وای لێ هاتووە. بالضبط ئێ خۆ. نووسینگەم هەیە دوکانەکەم داخستووە. ئەو سەحابەیەمان بەریرە بەریرە کاکە ڕای کرد بە شوێنە ئەگریا یان چی بکە دڵ موشکیلەیە کورە کوڕە گەنجەکان دڵ نەدەن بە کەس باش ئەوە ئەڵێن پیاو ئەبێ زۆر بەغیرەت بێ ئەگەر چوو بۆ ماڵێ داوای کچی کرد نەیاندایە ئەبێ هاتە دەرەوە بڵێ ئەرێ دراوسێکەیان کچی نییە دڵی بە کەسەوە بەجێ نییە پیاو وەکو ژن نییە ئەبێ گوێ نایەت ئەبێ لائوبالی بێ زەمەنەکەی ئاوایە ئێ. ئەو حەڕامە. با بچینە یەکێکی تر. ئێستا واجبمان باس کرد و مەندوبیشمان باس کرد. سێهەمین، ئەو حەڕامن. جاری وایە تەڵاق حەڕامە، وەکو تەڵاقی بیدعی. تەڵاقی بیدعی تەبعەن پێشتر باسمان کردووە، لە طوهرێکا بێ کە باشە جیماعی لەگەڵا کردبێ یا لە عادا بێ مەسەلەن. لەم دوو حاڵەتە ئەگەر تەڵاقی دا حەقی ئەوەمان نییە تەڵاقی ئەکەوێ، بەڵام حەڕامێکی کردووە ئەم کەسە، گوناهبارە بێ تەوبەش کا لەگەڵیا. بۆ یەکێک لەو شتانەی کە پێویستە ئیرشادی ئەو کەسە بکرێت کە تەڵاق ئەدا ئەوەیە ئەگەر لەو حاڵەتانە تەڵاقی دابێ ئەبێ پێی بوترێ کە ئەوە تۆ حەرامت کردوە بێت تەوبە بکەی باشە ئینجا لە پەناشە باسی تەڵاقە کرایە چاک کرێتەوە چاک نەکرێتەوە ئەوە زۆر گرنگە. نا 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 نا. خۆی خۆی بۆ پێی ئەوترێ بیدعی؟ چونکە کێشە لە عیددەی درێژبوونەوەی عیددەی ئافرەتەکە دروست دەبێت، ئەوەی کە نەچووەتە لای عیددەی نییە ئەوە شمولی ناکات. طلاقی دەتەوە؟ نا نا غير مدخول بها غير مدخول بها ناڵێ تۆ نا نا نیەتی غێر حەزەکە ئەم دەقە تەلاقی یەکێتر دوو دەقەی تر دوای مارێک هیچ مشکلێ نییە. نا نا نیەتی نیەتی عیددەی نییە. طلاقی غیر مدخول بها عیددەی نییە. بۆیەش هین شمولی ناکا سنە و بدعە شمولی ناکا. طلاقی ترمان هەیە مەکروهە. طلاقی مەکروه چۆنە؟ بأن سلم الحال عن ذلك كله ئەم کێشانەی پێشتری هیچ نییە لە واجب و مەندوب و حەرام حیچ ئەمانەی نییە مشکلەی نییە. لەبەر ئەم خەبەرە هاتووە کە ليس شيء من الحلال أبغض إلى الله من الطلاق. لەبەر ئەم فەرمایشتە کە وارد بووە ئیمام بەیهەقی ئەوانە هێناویانە کە شتێک نییە لە ناو حەڵاڵەکانە خودا ڕقی لێ بێ بە ئەندازی تەلاق یان أبغض الحلال إلى الله الطلاق لە ڕوایەتێکی ترە ئەفەرمێ وشەی بغض کە لێرە بەکار هاتووە وإثبات بغضه تعالى له المقصود منه زیادة التنفير ئەوەیە کە خەڵک لێی دوور کەوێتەوە نەک حەقیقەت کە خوا ڕقی لە تەڵاق بێ لمنافاتها لحله چونکە ئەگەر وەها بوایە خوا حەڵاڵی نەئەکرد مەسەلەی تەڵاق ئەگەر ئەگەر بوغزراو بوایە با بڵێین بۆیە ئەفەرموێ تەنها بۆ ئەوەیە وشەی ئەبغضی بەکار هێناوە لەم ڕیوایەتە موبارەکە تەنها لەبەرئەوەیە کە خەڵکەکە دوور کەوێتەوە لە بابەتی تەڵاق نەک لە حەقیقەتا ئیتر ئەم شتە مەسەلەی تەڵاق لای مەسەلەن بێزراوە بەو شێوازە ئێ ئەوە ئەوەتان لا وازحە چۆنە؟ و ومن ثم ئەلێرەوە فەرموویانە ئەلێرەوە فەرموویانە مادام ئێمە ئەسە چوارمان باس کرد وانە ئێمە واجب و مەندوب و حەرام و مەکروهەکەمان باس کرد حەڵاڵەکەمان ماوەڵێ ئەلەم ڕێیەوە عولەمای مەزهەبی خۆمان فەرموویانە لەیسە فیه مباح تەڵاقی مباح نییە. باشە تەڵاقێک نییە کە بڵێ وەڵا ئەم تەڵاقە موباحە حەجی لەسەر نییە نیمانە. بۆ ئەڵێن نیمانە؟ چونکە وتراوە فەرموودەکە فەرموویەتی ابغض الحلال الی اللە الطلاق. ها؟ فەرموویەتی تەواو فەرموویانە هین نییە تەڵاقێک نییە کە حەڵاڵ بێ مادام بوغزراو بێ ئەچێتە بابی مەکروهەوە لایەنی کەمەکە. باشە مادام ئەم نەفرەتەی لێ کردووە کە خەڵک لێی دوور کەوێتەوە کەوابوو حەڵاڵی تیا نییە. ئەفەرمێ بەڵام لەگەڵ ئەمە عولەماکانی خۆمان ئەمە ئاوایان فەرمووە بەڵام ئیمامی ڕافعی ڕەحمەتی خوای لێ بێ ئاوای فەرمووە فەرموویەتی چۆنە مباح چۆنە نمونەیە بۆ مباح فەرموویەتی صوره ئاوە تصویر کرد بما إذا لم يشتهها أي شهوة كاملة یەک زەڕە شەهوەتی بۆی نیە ئەو ژنە ئەبینێ ئەڵێ تەنەکە ئەبینێ هیچ شەهوەتی بۆی نیە. ئەوە لەگەڵ عەدەم مەیلەکە جیاوازە، عەدەم مەیلەکەی پێشتر باسمان کرد. ئێمە لە لە هینەکە لە مەندوبەکە وتمان وتمان لعدم المیل مەیلی بۆ لای نەبوو ئەمانە تەڵاقی ئەدە بەس ئەمە هەر شەهوەتی کامیلەن بۆ لای ئەو ئافرەتە نەماوە. هیچ هیچ نا هەر هین نییە هەر ناتوانێت نە جیماعی لەگەڵ نە هیچ هەر تەواو شەهوەتی بە قەتعی لە بەرامبەر ئەو ئافرەتە نییە. نا نا کێشەمان نییە تەبعەن پیاو عەقدەکانی هەیە جاری وایە لە عەقدێکا ئەو حاڵەتەی بۆ دروست ئەبێ بەڵام بە تەبیعەتی حاڵ ئەتوانێ سەرجێیی بکا بە تەبیعەتی حاڵ ئەتوانێ کەسەکە سەرجێیی لەگەڵا بکا یان ئەگەر گەیشتە حاڵەتی نەشوەت ئەتوانێ بەس ئەمە شەهوەتەن قاتعەتەن یانی تەواو کامیل بە هیچ شێوازێ مەیلی ئەم ئافرەتەی نەماوە یانی مەسەلەکە عەدەم مەیل نییە یانی هەر مەیل هەر نییە باشە وجودی نییە یانی شەهوەت هەر لە نێوان لە هینی ئەم پیاوە بەرامبەر بەو ئافرەتە نەماوە ئەوە خاڵێک باشە ئەڵێ بۆ ئەم قسەیەم کرد وتم شەهوەتەن کامیلەتەن تەبعەن ئەمە قسەی خۆیەتی تەسویرەکەی ئیمام چاکە ئیمام ڕافعی ئیمام ڕافعی وتی نمونەی موباح چی؟ ممکنە وەڵا شێخی ئەوە بێ حەڕەمەین بێ. وەڵاهی تەئکیدێ بکەنەوە چونکە. دوای سەیرێ بکەین و دوای. بەخوا لە شوێنێکا بینیومە ئیمام لای ئەو ئەم ڕافعیە بۆیە تەئکید بکەینەوە باش چونکە ئەوە هی کۆنە لە فەقێتیا بیرم ماوە کە ئیمام ڕافعیە لای ئەم بەس تەئکید نیم ئەوەیە بکەین ئێ ئەڵێ ئەم وشەی شەهوەتەن کامیلەتەنم بۆچی هێنا بۆ قسەکەی ئیمام ئەفەرمێ بۆیە هێنام لئلا ينافي ما مر في عدم الميل إليها باشە بۆی منافات نەبێ لەگەڵ عدم الميلەکە کە وتمان سوننەتە لێرە هەر شەهوەتی نییە ئینجا توانین بڵێن حەڵاڵە ئەگەر عدم مەیل بوو وتمان سوننەتە باشە ئێ ئەگەر هەر شەهوەتی نەبوو قاطعەتەن ئەم کاتە ئەڵێن چی ئەڵێن مباحە کە تەڵاقی بدا بەڵام تەنها ئەم خاڵە نییە ئاگاتان لێ بێ ئەوە ئەمە قسەی خۆیەتی ئەی شهوة كان لئلا ينو ئێ سەیرکەن قسەکەی ئیمام لكن صوره الإمام بما إذا لم يشتهيها ئەو واوە ئەگەڕێتەوە سەر ئەو لەمە ولا تسمح نفسه بمؤنتها من غير تمتع بها وە تەبیعەتیشی لەو تەبیعەتانەیە ئەگەر سەرجێی و ئیسفادەی لێ نەکا ئەڵێ بۆچی من پارەی بەمێ باشە یانی دوو شت تیایە ئینجا کاتە مباحەکە مباحەکە تەنها بابەتی شەهوەتەکە نییە لایە شەهوەتەکەی نییە بە قەتعی بۆ ئەم ئەم ئافرەتە لایە تریش مەوزوعێکی تری هەیە ئەویش ئەوەیە کە کە ئیسفادە لەم ئافرەتە ناکا دڵی ڕێی نادا پارەی بدات مەساریفی بکێش ها بما فضل الله بعضهم على بعض الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا باش تەفزیلەکە نامێنێ هەم مەیلی یعنی بە هیچ شێوازە شەهوەتی بۆی نییە هەمیش حەز ناکا موئنەی بکا باشە وەکو بەڵا وایە بەسەری جا ئیتر ئەوە ئەڵێ ئەو کاتە موباحە ئیمام ئاوای فەرموو وازحە لاتان ئەوە برام؟ ئەو کوردیە کێیە لە ئەخیرا شەرحی کردووە مامۆستا؟ گیان؟ وازحە لە ئەو کوردیە کێیە لە ئەخیرا شەرحی کردووە؟ حاشیەکان دەرەجە شەش کوردی کتێبە حەمەد حەمەدی کوردی ئەوە ئەوە لە هینە لە شیروانی و لەوانە پڕ پڕە. طبعا ابن حجر ابن حجر یەک شتی هەیە مامۆستایان هەر لە حەیاتەکەیا باسەکرێ کامەن ئەو شافعیانەی شوێن ابن حجر ئەکەون سواء لە کڕا باشە کوردەکان کە زۆر شوێنی ئەو ئەکەن ابن حجر ئەکەن ئەفەرمێن ابن حجر بين العلماء كالياقوتة بين الأحجار ئێ وأركانه ئەرکانی تەڵاق چەنێکە زەوج ئەبێ زەوج هەبێ وجودی هەبێ حازر بێ شروطی خۆی هەیە وصيغة ئەبێ صیغەی تەڵاقەکە مەسەن بەکار هاتبێ کە دواتر باسی ئەکەین وقصد على ما يأتي فيه لەگەڵ صیغەکە قەستی صیغەکەش هەبێ. مامۆستا حامینی خۆمان سەراوی بەڕەحمەت بێ یاخوا هەندێ جار کەسەکە ئەچوو مەسەن تەڵاقی ئەخوارد وشەی تەڵاقیشی بەکار هێنابوو هەر بە کینایە حسابیە کە تەڵاقەکەی نەئەخست ئەیو قەستی لەفزەکەی کردو قەستی مەعناکەی نەکردەوە ئەو مەسەلەیە دوو سێ جار منا ئا دوو سێ جار مناقەشەمان بوو ئەچوومە خزمەتی لەسەر ئەو بابەتە ئێمە ئەڵێین تەڵاقی سەریح قەستی ناوێت وانیە کە وتت تەڵاقەکە و تەواو ئەوەی ناوێ لەمە دوا بە درێژی باسی ئەکا بەڵام قەستی لەفزەکەم ئەوێ ئەگەر کابرا ئاگای لە خۆی نەبوو وشەی تەڵاق هاو بە دەمیە باشە یان مەعناکەی نەئەزانی کابرای غەریبە وتیان دە بڵێ تەڵاق وتی وەڵا تەڵاق چوزانێ وای زانی چکلێت بۆ نمونە مەسەلەن کەوابوو ئەو ئەو پیاوە قەستی لەفزەکەی کردووە بەس قەستی مەعناکەی نەکردووە بۆیە ئەوەی لێرە بە مەرجێ لە مەرجەکانی تەڵاق داناوە ئەو خاڵە زۆر گرنگە بۆ ئەمڕۆ یەعنی کابرا یەت ئەڵێ ئەرێ کاکە تەڵاقە دا بەڵێ ئەی تەڵاق ئادەی یەعنی چی ئەڵێ وەڵا ویستم بیترسێنم ویستم بیترسێنم کەوابوو ئەم پیاوە لە تەڵاق نەگەیشتووە تەڵاق نازانێ یەعنی جیابوونەوە کەوابوو قەستی لەفزەکەی کردووە بەس قەستی مەعناکەی نەکردووە کە جیا بێتەوە لێی ئەوە ئەوە فیکرەکەی مامۆستا حەمەمین بوو کە زۆرێک لە تەڵاقەکان ئەیفەرموو ناکەوێ کابرا تەڵاقی خواردوو وتبووی 1000 بە 1000 تەڵاقە کەوتبێ مامۆستا حەمەمین وتبووی تەڵاقەکە ناکەوێ دوای پێیان وتبووی لێ کورە تۆ قەینا سێ بەسی ئەم هەزارە چۆن حەل کرد ئەو جارە ئەیگێڕایەوە. لە ماڵەوە بە دڵخۆشی چوونەتە دەرەوە، بەڵام لە چایخانە تووڕە بوون لەسەر چایەک و. ئا جا ئا ئەگەر ئەوە ئەوە زۆر موهیمە بە تایبەتی کوردی ئێمە زۆر کات لەو کاتەی تەڵاق خوا حیچ باسی بابەتی ئەو مەوزوعە نیە لە ئارایە. ئا کەوابوو قەستی قەستی لەفزەکەی کردووە. وشەی تەڵاقی بەکارێ بەس قەستی مەعنای تەڵاقدانی نەکردووە. ئەوە خاڵێکی جەوهەری زۆر باشە زۆرێک لەو کەسانە یەنە لاتان کە تەڵاق ئەخۆن ئەبۆ ئەکرێ عیلاج کرد جوان بزانە تێگەیشتووە یان قەستی مەعناکەی بووە. وەڵا ئەزانی تەبعەن ئەبێ مەلا لەو شتانە زۆر فەتین و زیرەک بێ یانی ئەبێ ئەبێ پشتی کەسەکە بخوێنێتەوە ئەڵێ پیاوێک هەبوو لە ئیبن عەباس وتی ئەی موفەسیری قورئان ئەگەر کەسێ کەسێ بکوژێ بۆی هەیە تەوبە کا؟ وتی نە خالید لە ئاگرایە حیچ بۆی نیە تازە تەوبەی بۆ نیە قوڕ کرا بەسەری ئەڵێ کابرا ڕۆشت ئەڵێ تەڵەبەکانی وتیان قوربان ئەوە خۆ برا موشریک تەوبە بکا کێشەی نیە یانی حەتا موشریک وتی لقد رأیت بین عینیه الشرر لە نێوچەوانی لە بەین چاوی ئەم پیاوە ئاگرە باری بم وتایە تەوبەی بۆ یەکێکی ئەکوشت یا دوان سیانێکی ئەکوشت خۆ تەوبەم بۆ هەیە ئەز ئەبێ یانی ئەو کەسەی کە یەت پرسیارەکە زۆر بە وریایی جاری وا هەیە کەسەکە یە زۆر بە خەمە بۆ تەڵاقەکەی تۆش سەهل بە لەگەڵی جاری وا هەیە زۆر لاموبالاتە تۆش توند بە لەگەڵی. من چەندین جار هەبووە نامەم ناردووە بۆ مامۆستا مەلا حامین لە پشتەکەی بە عەرەبی جوابی یاومەتەوە ناردویەتیەوە کابراکەی هەم ناردۆتەوە بۆ لام بۆ ئەوەی ئەوە نەبێ بە ئاسانی ئەوەی بکا پارەشی لە سەندووە مامۆستا من ئینجا ناردویەتی. هەفتەی پێشوو لێی مەغریب عیشا بە پەلە هاتم وتیان کێشەیەک هەیە فریا کەوت ڕۆشتمە ناو کێشەکەوە شەڕ و هەرایەکی خراپ بوو. کابرا مامۆستا کە کەوتنە قسەکردن لە بابەتەکە وانە و هێنایە مامۆستا گریانێکی کردووە نییە براکانی زۆر لێ توڕە بوون لەوانە باسی کرد وان لە حەیاء کە باسی ئەویان کرد پیاوە شەڕی کردووە زانی تەڵاقی خواردووە مامۆستا ئەمەندە گریا ئەمەندە گریانی حەچی بە گشت نەبوو حتا بۆ عیلاجەکەی ئەوەندە ئەهلی حەیا بوو لە ڕووی نا ناردی بۆ لای مامۆستا مەلا ئەحمەد مامۆستا نەحمەد کێشەی تەڵاقی بۆ بۆ چاک یعنی کابرا ئەوەندە ئەهلە بەڵام توش شەڕ و کێشە عایلەی وای وای کردووە کە تەڵاقی خواردووە لەم لە مەسەلەکە ئەوە ئەمە زۆر لەگەڵ جیاوازە. ئەوە سەهل بن بەس لەگەڵ ئەوەی یەت لە ئوبالی من بە بیرمە جارێک مەلا عومەری سەلەفی دانیشتبوو کوڕێک هەبوو کوڕ کوڕێکی چاکیش بوو تەڵاقی خواردوو وتیان بۆ نایەی بۆ لای مامۆستا عومەر بۆ چاک کاتەوە ئەمانە تەبعەن هات کە هات مامۆستا عومەریش تەبعەن لەو شتانە ئیهانەی بەرابەرەکەی کرد بیزانێ لا ئوبالی و ئەمانە وتی ئەوە تۆ ڕۆژی چەند جار تووڕە ئەبی؟ وتی مامۆستا بۆ نان خواردنە تووڕە بووم ئەوانە. وەڵا سەری کردە سەری ئەو پیاوە قوشقی بوو شێت بوو ئەوانە. وتی گوێ بگرە وتی ئەوە من تاقیم کردیتەوە تۆ ئەڵێی خێزانم ڕەخنەم لێ هەیە ئاوایە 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 وتی تۆ ئەتەوێ خێزانە عائیشە و فاتیمە و وتی تۆ خۆ ئەڵێی ئەبو جەهلی باشە تا پیاوەکە ئاگر یەکرد کەوتیە ئەڵێ ئەبو جەهلی جا تەسەور کە هی وایە هیچ گوێی لەوە نییە یانی هەزار تەڵاق بخوا وا ئەزانێ قومی ئاوی خواردووتە ئەوە لەسەری قورس کە حەتا لە بەینی خۆتانا ئیتیفاق هەبێ بۆ زۆر تەبیعی مامۆستا مەلا حەمەمین برای باوکی دکتۆر زانای حیکمە لەگەڵ مامۆستا مەلا ڕەئوفی قامیشی ئەم دوانە تەبعەن مزگەوتەکانیان تەقریبەن وەکو مزگەوتی شافعی و نور ئەوە ئەوەندە مەسافەیان هەبوو ئەڵێ یەکێک لەو شتانەی کە زۆر عەجیب بوو ئەڵێ ئەو دوانە لە بەینی یەکا ئیتیفاقێکیان کردبوو. کابرایەک ئەهات کە زۆر ئەوە بوو، ئەوی پێیان ئەوت تۆ پێنج دینارەکە لەوێ دانێ. ئەڵێ یەک کتابی نامەیەکی تووڵ و تەفسیل سێ دەوی بۆ مەلا حامین بزانە چی پێ ئەڵێ. ئەڵێ ئەچوو بۆ لای مامۆستا مەلا حامین و ئەمانە، ئەوی پارەکەت داوە بەو، ئەیو ئا. ئەیو دەی با بۆ بنووسمەوە بچۆرەوە بۆ لای. ئەیناردەوە. ئەگەر پارەکەی نەدایە ئەو بۆی چاک کردەوە، پارەکەی بدایە بۆی چاک نەئەکرد، ئەیناردەوە بۆ لای خۆی. باشە ئیتیفاقێک بووە تەبعەن کاتی گرانیەکە تەسەور کەن مامۆستایانی ئاینی زۆر لە زەحمەتێکی گەورە بوو ئیتر هە ئەویان کردو بە قاعدەی خۆیان حتا جارێکیان مامۆستا مەلا ڕەئوف لە خزمەتیا بوون ئەوانە ئەی ئەو مەلا حەمەد من ئەوەنە خواناس بوو ئەی من وەزعم زۆر زۆر خراپ بوو کەسیش نەئەهاو بۆ لام چونکە زمانی ئێگل لاڵ بوو مامۆستا مەلا ڕەئوف ئەیو کە مەسەلەن ئەو ڕۆژە دوو کەس ئەچوون بۆ لای ئەو سێهەمی بۆ لای من ئەنارد ئەیو من بەشی مناڵەکانم پەیا کرد با تۆش بەشی مناڵەکان پەیا کەی جا زۆر ئەوەیەکی عەجیب لە بەینیانە هەبووە مەبەستەکەم لەو ئاڵوگۆڕە بۆ بۆ هەموو کەس نا لەوەچێ کەسێک پێویست نەکا ئەوەندە خۆی بە هەمە خەم و غەمەوە خۆی شێخ ئەفەرمێ بۆی سەهل کەی هەشیان بێ ئەوەندە بێ کەڵکە پێویست کا بە 20 مەلایە بیگێڕی وەختی خۆی باپیرم باسی ئەکرد کەسێک تەڵاقی خواردووە نارنجڵە بیارە چووەتە گوڵپ مەلا مستەفایەکە بوو لەو زەمانە لە گوڵپە دواتر ناردویانەتەوە بۆ کوێ بۆ ئاوایی ڕۆستەم بەگ لە ئاوای ڕۆستەم بەگ عیلاجی مەوزوعەکەیان بۆ کردووە ئێ تەبان ئەڵێ یەکەم جار. ئەڵێ لە بیارە وتیان بەخوا دینارێکیش بێ بۆ چاک ناکرێتەوە. ئەڵێ دوایی لە ئاوای ڕەسەمبەگ بە 5 فلس چاک کرابووەوە. ئەڵێ دوایی کە هاتەوە کابرا ئەمانە وتی کورە ئێوە بە دینارەکە بۆتان چاک نەکردەوە 5 فلس چاک کورە وتیان قوڕ بەسەر زانی چەند ڕێگە و بڕیوە. عاقڵ کراوی لەسەر ئەوە. پارەکە گرنگ نییە، عاقڵ بوونەکە و گرنگە. چەند مەلاو کردووە لەوێ بڕۆ بۆ ئەوێ، لێوێ بڕۆ بۆ ئەوێ حەتا عیلاج کراوە. جا ئەو ئەو هینەی کە ئەفەرمێ یەکێک لە ڕوکنەکان صیغەیە وقصد وقصد على ما يأتي فيه باشە وە قەستیشی هەبێ لەسەر ئەو شتەی کە لە صیغەکە هاتووە قەستە مەعنەویەکەی هەبێ ومحل وە هەروەها پێویستە محل هەبێ محلەکەش بریتیە لە زەوجە واضحە یعنی محلی طلاق کوێیە زەوجەیە وولاية عليه وە هەروەها الولایە علی المحل یعنی مەسەلەن ژنەکە ژنی خۆی بێ نیکاح هەبێ ئینجا ئەتوانێت تەڵاق بدا یان یەکێ لە ڕوکنەکان ئەوەیە خۆ ئەگەر مەسەلەن هەر لە خۆ دەستکا بە تەڵاق دانی عالەم هیچ ئیسفادەیەکی نییە وانیە ویلایەتی هەبێ بەسەریەوە جا ئەوە عەلەیهی خۆی محل بۆ ژنەکە ئەگەڕێتەوە بەس بۆیە فەرموویەتی و ویلایەتم نەیوتوە عەلەیها هاەکە بۆ محلەکە ئەگەڕێتەوە نەک بۆ ژنەکە کە مەحەلەکە رێکاتە ژنەکە فەرق ناکا یان. خۆش لە ناخمەوە دڵنیای وایە وەکی دەگرێ ها خۆی ناڕوا نا عەلەیهی بەکارئێنێ. نا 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 هەر ئەوە هەر لێرە زەمیرەکە ئەگەڕێتەوە سەر مەحەل یانی وە ولایەتون علیه یانی علی المحل کە ژنەکە ئەکا فەرق ناکا بڵێ علیها بۆ ژنەکە ئەگەڕێ بڵێ علیه بۆ مەحەلەکە. مامۆستا ئەوەشی لە ناخەوە ئەمە بەزیە نا ئەمە دێتە مێشکمدا بۆیە وا ئەڵێ جۆرێک لەوەی کە ئەحناف ئەگەر ژنیش نەبێ تەڵاق دا مستەقبەلەن ئەرەکەوێ حسابی ئەوان نەکردوە تەقریبەن. خۆی ئەوە مەوزوعێ ترە بەس لەو کاتەی ئەڵێ تەڵاقەکە ئەخوا ئەبێ ویلایەتی هەبێ بەسەریا لە مەزهەبی خۆمانە ئاوایە مەسەلەی تەڵاقی مستەقبەل ئێمە حەتاوەکو نیکاح نەبێ تەڵاق بەکار نایە لە ئەسڵی مەزهەبی خۆمانە ئەو قەولەش زەعیفە هیچ نییە. نا ڕەدی ئەوان ڕەتە مامۆستا جۆرێک لەوەی کە. بڕوا ناکەم ڕەد بێ لێرە هەر چونکە ئەڕکانەکان باسەکە. تەبعەن یەکێک لەو زانایەی لە مەزهەبی ئیمامی شافعیە کتێبێکی زۆر گەورەی نووسیوە لەسەر مەناقیبی ئیمام ئەبو حەنیفە ئیبن حەجەر کتێبێکی زۆر عیملاقی نووسیوە تەبعەن هەندێک ئەشخاص هەیە و سیرە هەیە لەسەری نووسیوە ئەوەی کە پێم وتن لەسەر ئەوەی لە زەمەنی ئەوە کە قسە لەسەری هەبوو بێ مەسەلەن هەر لەسەر سەیدنا معاویە لەسەر ئەبو حەنیفە رضی الله تعالی عنهم لەسەر ئەوانە کتێبی نووسی ئێ باشە بەس. مامۆستا قسەیم لەگەڵا کردی کابرا بڵێ تەڵاقم ئەوە نەکەوت چونکە مەحەلەکە ئەو نییە ژنەکەیە ئەبێ بڵێ تەڵاقت بە ژنەکە. ئەوە ئەوە تەبعەن ئەم مەحەلەی بۆچی بەکارهێناوە تەبعەن تەفسیلاتی زۆرە تەبعەن یەتە سەری بۆیە نەوت ئایا مەحەلی تەڵاق کوێیە و چییە تەبعەن مەحەلی تەڵاق بریتیە لە ئافرەت پیاو نییە زەوجەیە با بڵێین. پیاو کە ئەڵێ تەڵاقم، ئێستا لە کوردەواری خۆمان ئەمە بەکارئەهێنین، عولەمای مەزهەبی خۆمان کوردەکان دوو ڕەئیان هەیە، هەندێک ئەفەرموون ئەمە کینایەیە، بۆ؟ چونکە نیسبەتی تەڵاقی داوە بۆ غەیری مەحەلی خۆی. باشە هەندێک ئەفەرموون ئەفەرموون نا تەڵاق هەر بە بە سەریح حساب ئەکرێ، نیسبەتەکە سەیر ناکەن، وشەی تەڵاقەکە سەیرەکەن. بۆیە وەختی خۆی بەیتوشی لەگەڵ مەلا عەلی قزڵجیە ئەو هینە لە بەینیانا ڕوو ئەدا ئەو حاڵە کە ئەفەرمێ مەلا عەلی کە هاتە خزمەت ئەوە بەیتوشی تەبعەن بەیتوشی گەنج بووە مناڵ بووە لەو کاتە ئەڵێ کە پێکەوە ئەڵێ مەلا عەلی چەند مەلای ئیجازە دابوو ئەمان ئەڵێ کە ڕۆشتەوە وتی ڕۆڵە ئیتر بە فەتواکەی من فەتوا مەدەن کە وتومە مەسەلەن سەریحە بە فەتواکەی هین فتوا بدەن بەیتوشی کە وتویەتی کینایەیە ئەو بابەتە ئەڵێ جا ئەوەی کرد وتی وەڵاهی ئەو ئیبن حەجەرە خۆی بۆ خۆی بەقەدر بەیتوشی تێ نەگەیشتووە لە تحفە باشە ئەوەندە عالمە ئەوەندە گەورەیە بە ئەوە بەسە صلى الله على سيدنا وعليكم إن شاء الله يا الله کاکە بە.